هەلەو جەماعە، دەو کات و هەموو کاتێکتان باش. ڕۆژ باش، ڕۆژ باش کوردستان. ئاخوار لە خۆشی بن، لە شادی بن. هیوای ڕۆژێکی ناسک لۆ هەموو لایەکێ. چەندە ئەوڕۆ ناسک نییە لە جەوەوە، جەوەکەی ها یعنی زۆر توڕەیە، خۆڵبارینە. یا ڕەبی خۆیان خۆڵبارینەمان لە کۆرکەوە بە قوربانت بم خۆیان. هیچ خۆش نییە بە جدی، هەمووی بە هیلاکەت دەچی. ئەوجە خاستەن کاکەوەی نەخۆش بی، وەڵڵاهی بیلایی تام لە ژیان ناکە. خوا یارمەتی هەموو لایەکی بدە ئینشاءاللە، هەموو لایەک سەرفراز بن، خۆشبەخت بن، ئەوەی لە دڵیانە پێی بگەن. بەڵێ خۆشەویستانی کەناڵی شێخ عەلی، کاک عەلی، کاک عەلی بەڕێز، ئەوڕۆ گەڕاینەوە لاتان بۆ پەخشکردنی یاری نێوان کاک عەلی و کاک ئەحمەد. ئەو کاتێک زۆر خۆت خۆش دێ کاک عەلی، زۆر خۆ خۆش دێ لەوێ دەرێم کاک عەلی ها. طبعا هەردووکمان لە سەفەری مەم لەم سڕ بوومەوە لە ڕقی بڕاچووە تورکیا لاونی زێ بچم. ئەو ئێستا هاتینەوە با پێکوە دەدەی 51 هەر لەبەر خاتری گۆ، لەبەر خاتری گۆ ئەوە ناڕۆی جەماعەت. یاریەکەمە تا بوو بە سەرکەوتنی کاکە عەلی بەسەر کاکە ئەحمەددا. هیوادارم زیاتر تەمرین بکەی و سەفەری تورکیا بکەی، خۆت فێرەگەمە بکەی. ئەمە جەماعەت بەس بوو لەبەرەوەی خۆی فێرەگەمە بکاتم، بە زۆر هات و دیسان تێ کردەوە. وەسەلام. لەوە یەک نەزای ئەم نەرگەمەم کردیەوە نیە لە چێ دەر ئەت لەم بالی کردی تێم لەم بالیش نەم کردیە. کاکە جەماعەت یەکەک بێبی باتەوە مارێ. ڕسمیە ڕسم ڕسم. ئاغا بە لۆ دوای بە قوربان ئەمە والله وعد وعد ئەمە لۆ پەنجام دۆڕاندیە. چێ بردنیتیەوە ڕسمی بەرامبەرەکەی گرتیە. باش کە دوو ڕسم جوانترە. جەماعەت پێ عەیبە، چونکە لە کافتریاینە، لە کافتریاینە پێ عەیبە لە پێش سای خەرچی تاڵەی بخاتم نانگری. بەس دەرێتن ئەو گەمەش ببەوە دوو زار ڕسمەکەی دەگرم. ئەوە چێ دلمانە، دلمان دلمان دلمان. ئاتو چ کردیا؟ وەڵا منیش نەکردیا. دەرێ voice ەکەی پێشان. جەماعەت voice ە چلۆ نارد بوو، گوتمی وەڵڵای عەلی ئەوڕۆ ئەمنی کردیتە فلیم. یەقیت زۆریم لێ بکەن دادەنێم، یەقیت زۆریم لێ بکەن لە کەناڵی کاک عەلی. چارتێک ڕەسماگر فەشەلی. ئەوە چت نووسیە کورە بێ ئەخلاق؟ بەس حەمە خۆرانەکەی زان بخینمەوە، هیچ کەس نازانم چت نووسیە. ئەوە چت نووسیە کورە بێ ئەخلاق؟ برادرا یەکێشتر لە قوربانیەکانی تاوڵە، کاکە هەریادی خۆشەویست، لەم سڕەوە نەمدیتبوو، هاتمینەوە هات لەو گۆڕی خۆی بە دۆڕاندا. لۆ دەکەی کورە؟ ئەوەتان بێ نەبوو، ئەوە درپێ خۆ برا. ئێستا ڤیدیۆکەی دادەنێ، ڤیدیۆیەکەی voice ەکەی دادەنێ، voice. جەماعەت بەس دەقی زەختم نەکەم، voice ەکەی دادەنێ. با قوربانتان یاخۆ بە خێر بێ لەو گۆڕێ ئەتو، لەو گۆڕێت دەست لە خۆتدا. زۆ برادرش تا ڕاست ئستا تاوڵە کرە بنەنگری دەنێم پاشەو گەمێ.